ماوەی چەند ڕۆژەکە هێزەمنیەکان لە نێو گەڕەک و شەقامەکانی شاری هەولێر بڵاویان پێکراوە. بوونی ئەم هێزانان لە کاتێکدایە کە قەدەغی هەتچووە لە نێو شاردا هەڵگیراوە و پێشتریش وەزیری تەندروستی ڕەتی کردەوە لە چوارچێوەی ڕێوشوێنەکانی خۆپارێزی ڤایرۆسی کۆرۆناوە بڵاوە بە هێزامنیەکان بکرێت و قەدەغی هاتووچۆ بەردەوامی پێبدرێت. تا ئێستا هیچ بڕیارێکی وانییە و ئێمە بە دڵنیاییەوە کەس پێخۆش نییە قەدەغی هاتووچۆ جارشتر بکرێتەوە. بەشێک لە ڕۆژنامەنووسان و چالاکوانانی هەولێر نیگەرانن لە بڵاوپێکردنی هێزەکان لە کوچە و کۆڵانەکانی شارەکەیان و ڕاشی دەگەیێنن لە دوای خۆپیشاندانی مامۆسایان و فەرمانبەرانی دهۆک حکوومەت و هێزامنیەکان ڕێوشوێنەکانیان تونتر کردۆتەوە. مەش گومانیەوە دروست دەکات بڵاوپێکردنی هێزەکان بۆ ڕێگریە لە هەر جوولەیەکی شەقام و دەنگە ناڕازاییەکان بە ئاراستەی داواکردنی موچە و خزمەتگوزاری هەروەها جەختیش دەکەنەوە ترس و تۆقاندن ناتوانێت بەربەنە ڕەزایەتی جەماوەران بگرێت. هەر لەسەر ئەم بابەتەش پارێزگاری هەولێر ڕایدەگەیەنێت ڕێگەنادەن لەژێر هەر ناونیشانێکدا بێت سەقامگیری هەولێر تێک بگرێت و ڕێگاش بە هیچ جۆرە گردبوونەوەیەك و خۆپیشاندانێک نادەن. پارتی بەڕاستی دەزانێت بە چ جۆرە ئیدارەدانێکی خراپی ئەمنی و ترساندنی خەڵک و ئەمانە کاری کردووە. دەترسێت لە بڕ ئەم ناڕەدانە بدەقێتەوە وەزعەکە لە کۆنتۆلی ئەوەی کە خۆیان پێداڵێت لە کۆنتۆل دەرچێت و شتێک ڕوودا کە ببێتە جێلەخپێکردن یان گۆڕینی دەسەڵاتی ئەوان. لە بیداتی ئەم مانگە لە دهۆک خۆپیشاندانێک بوو کە بەڕاستی پارتی پسند، پارتی زۆر ترسان بوو، چونکە سەر ڕای ئەوەی ئەو هەموو هێزە بڵاوی پێکرابوو، ئەو هەموو سیارە عسکەری، ئەو هەموو سیارە نەژدە و پۆلیسی چالاکە مەدەنیەکان، بەڵام نزیکەی هەزار خەڵک بەشداری کرد. بۆ پارتی ئەمە شۆکێکی زۆر گەورە بوو، جوڵانێک و هەژانێکی گەورە لە بادینان دروست بوو. پارتی دەیەوێ لانی کەم ئەوەی کە لە بادینان دروست بوو نەگەڕێتەوە بۆ ئێرە. خۆپیشاندان لە هەولێر هەر دەبێت، پارتی بیەویان نێو هەر دەبێت. مەقسەرم تەوقیتەکە ئەم ڕووبەیانی و دووبەیانی سێبەیانی چواربەیانی نییە. مەبەستم وەیەکە لە ڕوحی خەڵکدا ناڕەزایەك بەنگی خواردێتەوە. خەڵک دەزانێت کە فشار نەبێ ئەمانە چاکسازی ناکەن. ئێمە وەکو لیژنەی ئەمنی پارێزگا لە پێناوی پارێزگاری لە ئەمنیەت و ئاسایش و سلمی ئیجتیماعی لەم شارە هەموو ڕێکارێکی یاسایی دەگرینە بەر و بەڕاستی ڕێگەش نادەین هیچ کەسێک لەژێر هیچ تایتڵێک و خۆشارنەوە لەژێر هیچ عینوانێک یان لەژێر معاناتی خەڵک بیەوێ سەقامگیری ئەم شارە تێکدا. ماوەی 29 ساڵە حکوومەتی هەرێم کە لەلایەن دوو پارتی سەرەکی کوردستانەوە بەڕێوە دەبرێت نەیتوانیوە ژیانی شایستە بۆ هاوڵاتیان دابین بکات و هەر جارەی بە بیانووی قەیرانک و دۆخێکی تایبەتەوە خەڵک برسی دەکرێت. ئەمەش نیگەرانی و تووڕەی بەرفراوانی لای خەڵکی هەرێمی کوردستان دروست کردووە. عیمران ئەمیر، کەناڵی یاسمانی پەیام، هەولێر.